ئەبوو ئەم ڤیددیۆیەم ڕاستەوخۆ دوای یاریەکەی بەرشەرۆنە تۆمار کردایە، بەڵامیتر لەبەر چەند هۆکارێک نەمتوانی ئەو کارە بکەم. تازە یاریەکە ڕۆشت و یەکسان بوون و ئەوانە، بەڵام یەک خاڵ هەیە لەسەر گۆڵی یەکسانبوونی ئیسپانیۆل. حەزەکەم بەسەر ماتێنە پەڕێ و بووە ڤیددیۆیەکی کورتی لەسەرەکەم لەگەڵ ما بن. دیۆنگ لە خولەکی 75 کارتی سووری وەرگرت، لە خولەکی 80 گریزمان دانیشت، سیمیدۆ هاتۆتە ناوەوە. جا لەم حاڵەتەیە ئەو هەڵەیەکی زۆر زۆر دیاری ڤالڤێردیە. چکم تۆ لەو حاڵەتەیە کە تۆ چوار یاریزانی هەلی بەرگری دەیە، سێ ناوەڕاستت هەیە لەگەڵ سێ هێرشبەر، کە کارتێکی سووری هەیە، ئەو سێ هێرشبەری کاتەبەیە کیان دانیشێنی و بەم دوو هێرشبەری تیش بگەڕێنەوە بۆ ناوەڕاست بۆ بەرگریکردن. تۆ لەو سێ هێرشبەری کاتە کامیان دانیشێنی؟ ئەوانەی کە کەمترین بەرگریەکە، ئەوەی کەمترین بەرگریەکە بە پلەی یەکەم مەسیە، بە پلەی دووەم سوارێز، ئەنجا گریزمان. گریزمان لە هەردووکیان باشترە بۆ بەرگریکردن. سەیرەکەی ڤالڤێردی ئیتر نازانم هەرچ هۆکارێکی ناوەنەی ناتوانێت بڕیار با ناوێری هەرچیە بێ هەر خۆی تاوان باش کوم. ئەگەر تۆ ڕایەنەری تیپێکی وەکو گەوری وەکو بەرشەونە بیشتێکی ئاسایی لە خولەکی هەشتایە مەسییان سوارێز دانیشێنی، بەڵام زۆر سەیر بوو کە نەیکرد. سەیریکان بە خولەکی هەشتا حەوتە تۆپێک ئیسپانۆل هێرشە بە مەسی لەوێ وەستاوە، سوارێز وەستاوە. ئەگەر ئەو ڤالڤێردی ئەگەر داشی نەنیشانە بێتن، ئەبوو لێرەوە زەختیان لێ بکە کە ئەوان بگەڕێنە. چکم سێ یاریزانی ناوەڕاستی بەرشەلۆنە لێرەیە وەزعیان خراپە. چوم سەیری کە ئیسپانیۆل چۆن هاتوونەتە پێشەوە، ها بە عەدەد هاتوونەتە پێشەوە. ئەم دوانەی بەرشەلۆنە یعنی نەگەڕاوە، یعنی بەرشەلۆنە چوار بە حەوت یاریزانەوە دیفاعەکە. ئەوتم ئەو دوو هێرشبەرە ئەبوایە بگەڕانایەتەوە. ڤالڤێردی هەمدانە نیشانون، هەمیش داوایان لێ ناکات کە بگەڕێنەوە بۆ بەرگری. سەیری کە لەوێ بۆسکێتس یەتە پێشە و پشتی چۆڵە جێ دواوە بەردەمی چۆڵە، ها ئەگەر سەیری کە نەها ئێستا تۆپەکە لەوێ بۆسکێتس نازانێت چی بکە لە بینی چوار یاریزانەیە. ئەگەر ئێستا ئەوە بچێتە سەر بۆسکێتس لە بینی چوار یاریزانەیە، تەواو ئێرە چۆڵە تۆپەکە خەنەوە پشتی لینگلی دیەتە پێشەوە. ئەگەر ئێستا من هەوڵ بەم کاتۆزێک بیگێڕمەوە دەرەکەوێ لینگلی دێتە پێشەوە بۆ هاوکاریکردنی بۆسکێتس، بەڵام بۆسکێتس لێرە بەتەنیا ماوەتەوە، ها لە بینی چوار یاریزانە کەس نییە کە ئەوێتە پێشەوە بۆ هاوکاری یەکسەر پشتی چۆڵە بێ و ناڵێم هەڵەی لینگلی تیتیان نییە، بەڵام هۆکاری سەرەکی ئەوەیە کە ڕاهێنەر گۆڕانکاریەکی غەڵەتی کرد و دوو هێرشبەری لە پێشەوە وەستاون نایەنە دواوە بۆ بەرگریکردن. لەبەرمەکی هەڵەیەکی وازح بوو کە بەرشەلۆنە گۆڵەکەی لێکرایەوە. باجارێک کەش هەر بۆ ینی ئەوە بیبینینەوە سەیریکە ناوەڕاست بە ئیسراحەت پاساتی تیاکەن هێڵی بەرگری تۆپەکە بۆ پشتی هێڵی بەرگری و ئیسپانیۆل گۆڵەکەی لێکاتەوە. وتم بە ئەو خاڵەتان لەگەڵا باس بکەم. سپاس بۆ ئێوە.